جمهوری ئیسلامی لەگەڵ مۆزوعێکترا کە زۆر مهمە، ئەویش مەسەلەی تەبەقەی کرێکار و خەڵکە بەرامبەرە. خەڵکێک کە لە ئێرانە بەر لەوەکە حتا ئیعلام بکرێت ئەم شەڕە ئەوێ سێجان و بار هەر تەقە بوو، هەر بۆمباران بوو لە فولاد و لە کارگەرانی پارتی جنوبی و لە ناو بازنشستەکان و معلمان و ئەنواعی ئەقشاری جۆراوجۆر و بەتایبەت تەبەقەی کاریگەرە اعتراض بوو بە جمهوری ئیسلامی، اعتراض بوو بە نەبوونی، بە گرانی، بەبێ داوا دەرمانی، بەبێ سەر و سامانی. ئەم اعتراضاتە نەکبێژی هەر ئاوا لە ژێرە بوو، هەر بەرامبەریش و بەڕوش هەر بووە. جا ئیسا مادام ئێران ئەم سەرکەوتنیە بەدەست هاوردووە، مەسەلەی ئەوەیەتە بەرەو کە 300 ملیارد دۆلار بخرێتەوە سنووقە و ئێران بتوانێت ئیسپادەی لێکا، نەک 300 ملیۆن $1 بە ئێران بدرێت، خەڵک داوای بەشخۆیانەکەن، بە حەق داوای بەشخۆیانەکەن، داوای ئەم هەموو ماڵوێرانی و هەناسە سەردی و نەبوونی مەعاش و بێکاری و تەحتێڵی کارخانەجات و گرانی و داوای ئەوە ئەکەن. بۆیە ئەم خەتەرە لە هەمیشە لە بن گوێی جمهوری ئیسلامیە نزیکترە. تەوەقعاتی خەڵک زۆر زیاتر لە جاران چووەتە سەرۆ. مطمئنەن لە توول ئەم 60 ڕۆژە کە ئەم مفاوزاتە ئیدامەی ئەبێت، گۆشە و کەنارهایەکی زیاتری ئەکەوێتە دەرەوە و بە پێی ئەوە بنیام ئەتوانێت پێشبینی کە چی پێشێت.